سلام خوش ویسند دوباره گرامو لطن لکنار بس فدل ویدیوش نوش کرنوی پاچ ایکونا که با گرینت ایکونا که داداتی که بی بی این میدیما یا خود پرایما تنها ویرژن برز برز دکه تی دانی مومنت که اون سال زیاد کرد غیر هر سی ویرژن بردست خود تو بختت یک لخرابتین باش ایکونا کن یک لویرژنی خرابتین ایکونا کن باشترین یعنی دکه تو دست دو شانسی استاج دانی که و تقریبا تاوما کردی استاج با پاکی و گرینو بیکو پاکی دکه اینو باب زاین بختمان سیلا ای پاچ ایکون لیز بی سی براستی هر زاین باشم دانه او علی سونم امری کش براستی لانه گول دکی باشتر گول دکی که تبران برم باشتر با اما شم براست لعب زور تاک بو بلا هم که او کاتی تو کتا یاد ایساش با پاکی و گرین پاکی دکی نوا او دور ایر گول پاکا که سشتا چوانی بلا مگا بخت تبی دوشتی دایتی بلا هم شانس زور کم تایبەت لێی کە چۆچی من هەر سفرە سالب دەڕوە ئێستاش با و ئەوکو دەبین ئایکۆن ئەبگرێت بەردەوام دەبین کە بە گرێنتی پاکەچ ئایکۆنی داینێ خۆ دوو بەختت لە سێ ڤێرژنەکەی دانەیەکدا دەچێت ئێستاش باچین بەرەو پاکەکە دەتانی دووبارە کێوە بێ سنوورە هەتاکو شەش ڕۆژ یعنی دەیوێ ئەوەی دینار بە خەرچی نەیەتی ئەوەی هەی بیلو خۆی سەرفی کە دەبوو فانۆزە نزیک بیتەوە چار پێی کاتەش مەموو تێکدایە ئێستاش بە پاکام بکەینەوە باشە بامە بکەینەوە یەکەم جار بابزانین ڕێی گۆڵد پاک کە دوو یارزانە ڕێرە ئەوە یەشی زوارکاوت نەبوو سپێشلیش نییە بەڵام بۆردیش نییە یعنی خراپترین شش کات بێت ئەمەیە بابزانین ڕتینگ چەندە هەفتا پێنج هەفتا شش خوا خێر دونوسیی دەوش خێری نەبوو هۆش فری بوو ئەو بە خراپی دەست پێکرد و ئازانین چی تکەی پێیی دەبرێ واڵکا دایکۆن سێ خۆی نامری ئەوە هیت ئەوەش هیت ئەوەش عفتا بێنێ عفتا شەش نانە جار زەخم بوویتا عفتا وەشت بزانی توش فری نا باش خێرەک تێ ئێستاش باشترین پاک بە شێوازترین شێوازی خۆم دەکەمەوە کە دەپشرا لۆی دەڕۆین ئێستاش پێشێ پاکەی بکەینەوە دەنج ئیمپراتۆری دەیبێ زیزۆ ئەوە تەبان سە زیزۆی بوو فارز بوو بێژەر ئێستاش پاکەی دەکەینەوە بە هیوا یەکل ئایکۆن باشترین ئایکۆنەکان مەلۆ دەست یەک لە باشترین غۆڵێت ڤێرا ڕۆنالدۆ کورا چێتیا پێلێ مارادۆنا مارادۆناش رازینە ئینشاڵا ئایکۆنەکە هەرچی بی ڤیرژنە پرایمەکە بی ئێستاش با پاکەی بکەینەوە بابزانین چمان لۆ دەردەسی ئی ئەی کۆتا شتی زەخمەکە لە یاری فیفا نۆز دەبوومان دێ هیوادەرم ئایکۆنێک بیشایانی ئەوەی بی باش شێوەیەکی باش خواهەفیس لە فیفا عەفدەی نۆزدەی بکەین تاک بۆ تامە زۆرۆ چاوە فیفا بیستی بکەین و یاری فیفا بیست بکەین بابزانین چیت پێ ئی ئەی لۆمە بدبێنەوە خوای برێ بەرازیلی ئیتاڵی گادۆزۆ هەپرایم بی پرایمە گادوزۆ وەڵڵای ئیشم پێ نییە وەڵڵای هیچ ئیشم پێ نییە ئەدین زاچی بایە پیا هەبینە پێش ساوی خۆت هەرچەندە پرایمەکەیتی بەڵام بەڕاستی ئیشم بە ناوەندی نیە بە هیچ نەواچی چووکەوە تەمای چەند یاریزانش ناوەندی مەکە زۆر زۆر باشن ئەی هەوار بەڕاستی خراپە بەڕاستی ئەگە پاکەش سەتی پێوە گرین ێنە بەڕاستی بە هیچ شتێکیشم پێ نیە نەلەوە ڕەتینگەکەینە لە زۆری کارتەکە و شێواز گەمەکردنەکە شوێنی گەمەکردنەکەش هەم بە هیچ شتێک بەدرم نیە بەڕاستی ڕاستە خراپترینی زۆر تێدا بەڵام ئەمەش یەکێکە لە پێش خراپەکان سەیکەن میدیەم های بەژن کورد نە جەم نە کەللە ئەدیشی سیدیەمی چیە نە سورعات نە ئەجڵەتی سعری چەندە فوتبین دەدێ
دەگیدم زۆر زانر گاتو زۆ ئەو زیزۆم لێ دەست دەفع بوو چکە زیزۆ بە کلێ لە لاعیبیەوەی دەیە ئیتالیا دەیە یعنی ئەوها ی کارتاش تاونەوەیەکەی وابزانێ دووسەد و سلکەی دەیە یعنی یەک لە هەرزانترین ئایکۆنەکان دەتان بێم ئەو پڕێگە دەکەی ئایکۆنەوەی هەرزانتر بی ئەو پرایم ئا بە عیساوە جۆن دێ پرایمەکەی زۆر خراپ بخۆی بێبی وانکەی ئەوە ترا باشتر ئەوەش یەکە سە دەهێنەوە ئایکۆن داینەوە ئایکۆنی پا بە پاکەش سەتی دەیگۆڕینەوە گاتو زۆ یعنی زگەی دووسەد و چتەکەی بە عیسا بکە ئەو دەم لێنەدا لە ئایفریم دانایە بەڵام عیسا بکە نیوە لۆ دێتەوە چکە پاکە سەت وەر دەگرین بازانی پاکە سەتێکە چماندەدا چکە بەڕاستیز بە کەلکم نایە بیزنەوەچ ئەو ئاستە و ئێستا و گەمەکردنە تۆم تیم سیزنە هەموو بابزانی پاکە سەتێکە چ تێدایە ئی چاوەکەم ئی خیانەت بەسە تاکەی وارکاوت خۆ ئەتەی تیم سیزنە خۆ ئەشتە چی چاک قەرە بوو ئەڵمانی سیم ئۆ ئیمری ڕەتینجی شکەم ئەوزام چلکەی دەکا ناوەند دەباری ناوەند ناوەندە دوو ناوەند دەری پێی گونا یەقس بەسەکەی بکاتە مازم ئیمری چلکەی بیست و عافکەی خۆش تشکەی لەگە بی ڕتینجی چی زۆر نیە ڕتینگ ئەرێ وەڵڵا تێدایتی ئاوڕێی تێدایە سی کێش دەکا ئێبرێ سی و سی کابزانین سی و سی ئەبزانین لەگەوەی ئەوەش پازەی دەکا شێست هەفتاوە پێنج کەزانی چەند هەشتا و سێوانی تێدایە دوو هەشتا و سێ لەگە هەشتا و چارە چی دەتان بە هەمووی برێم هەفتا و پێنج هەشتا نۆت کەمان لوهاتەوە یعنی دەتان برێم بە نیوی لۆمان هاتەوە یعنی لە هیچ و بینەوە نیوی هەر باشە بەخوای یعنی باش بەشی وش گشتی بە درمە ئەوانەش بابچنەوە فەریقی چکەی ساوە نعم لە پاری چاک دەسەیر کەن خراب نەبوو دەربی لێدایم بەڵام دەربم لێداوە یان شتش هاتەوە بە نیوەی بەداخۆبووی یەک بەڕاستی لە ئایکۆنی زۆ زۆر خراپی داینێ کە بی شێوێک پێویستم پێێنە چکە بەڕاستی بە تەمایەوانەما لە پێشەوە سلاوی دادم دادەهێنم و ناوەندی سێ باشترین ناوەند هەر سێ غۆڵێ حیساب کە بەڕاستی لەبیشم بۆ کارتەینە چەندە کاتەکە زۆ زۆر خراپە وادار ڤیدیۆکەتان بدڵ بێت بیتانێت کەناکەم سەرچرای لاچ ڤیدیۆ بکەن ئێوەشتان و دەچ لە کۆمەنت داینێن تا ڤیدیۆش بۆ خەدەست بێنم خواتان لەگەڵ